یعنی سلێمانی دوایین یاری خۆی لە خولی ناوی تۆپی دەستیانەکانی عراق با دۆڕاندن ئەنجامدا، بەڵام مانەوەی خۆی لە خولەکەدا مسۆگەر کردن. یانەی سلێمانی نەیتوانی لاریگای خۆی برنەوە بەدەست بێنێت و بە دۆڕاندنیش کۆتایی بە خولی ئەم ساڵی عێراق هێنا. لە یەکێک لە یاریەکانی خولی نابی تۆپی دەستی یانەکانی عێراق هەفتەی کۆتایی، یانەی سلێمانی میوانداری مووسەیە بیشاری بەغدا و هاندەرەکانی کرد. گێم یەکەم هەردوویانە بە بەهێزی دەرکەوتن و گۆڵ بە گۆڵ وەڵامی یەکتریان دەدایەوە، بەڵام بەهێزی میوان وای کرد کە گێم یەکەم بە 9 گۆڵ بەرامبەر بە 8 گۆڵ بە سوودی خۆی کۆتایی پێبێنێت. گێمی دووەم بە پێچەوانەوە، یانەی مووسەیە باشتر دەرکەوتن و سلێمانیش ئاستێکی خراپیان پیشاندا، هەر ئەوەش وای کرد کە یاریزانانی میوان بەهۆی گۆڵە یەک لە دوای یەکەکانیانەوە ئەنجامی ئەو گێمەش بە سوودی خۆیان کۆتایی پێبێنن. لە کۆتاییشدا یاریەکە بە ئەنجامی 25 گۆڵ بەرامبەر بە 19 گۆڵ لە بەرژەوەندی یانەی مووسەیەب کۆتایی هات. من تا ئێستا سەبارەت بە تیپی تۆپی دەستی سلێمانی، هەتا ئێستا تیپی وا ئەنگەزم نەبینیەوە، تیپی وا بێسەرۆبێ بەرەم نەبینیەوە. لەبەرەوە نییە ئەمساڵ زۆر زۆر ناڕازیم لە تیپەکە و بزات ئەوە تۆپی دەستی سلێمانی نییە. کارەکە گەڕێتەوە بۆ یاریزانان و بۆ فێرکەریش. یاریزان بارزی خۆیە بۆ تەمرین ناکا، لەبەرەوە کارەکە گەڕێتەوە بۆ فێرکەرەکەش و بۆ یاریزانەکانیش. من بە فێرکەرەکەم وتووە مەحزەری خۆی بنووسێ، من لە مەحزەری ئیجتیماعە باسی ئەم شکسانەی ینی سلێمانیەکەم کە بەداخۆی ینی قەدەمە تۆپی دەستی ینی سلێمانیم ئەوە بە زەریری نەبینیەوە. طبعاً بەنیازم گۆڕانکاری سەرتاسەری بکەم. ئەگەر وەکو مشت سەرپەرشتیاری تۆپی دەستمێنەوە، بەنیازم گۆڕانکاری سەرتاسەری بکەم. یۆم کاروبارات لیمسەیەب و نادی لیمسەیەب و نادی سلێمانی یاریەکی قورسمان ئەنجامدا بە تایبەتی لە گێمی یەکەم، چونکە یانەی سلێمانی ڕکابەرێکی بەهێزمانە و لێمان نزیک بوون. ئێمە لە ڕیزبەندی ناوەڕاستی خولەکەداین و هەوڵ بۆ پلەی پێنجەم دەدەین، بەڵام ناتوانین ڕکابەری یانەکانی پێشەوەی ڕیزبەندی بکەین چونکە لە ڕووی داراییەوە لاوازین. یانەی سلێمانی تیپێکی گەنجن و گرنگیەکی زۆر بە یاریزانانی لاو دەدەن و تاکە یانەشن لە باکووری عراق گرنگی بە تۆپی دەست دەدات و لە خولی عراق بەشدارە. دوای ڕۆژێکی بەهێز چاوەڕوانی یاریزانەکانیان دەکات چونکە سەرجەمیان لە ناو شاری سلێمانی. ولاوی شەباب هم ئەعماق مزغەیرات وەقع لهم مستەقبل. بەو دۆڕاندنە یانەی سلێمانی خۆی لە پلەی نۆیەمی ڕیزبەندی هێشتەوە و مانەوەی خۆشی لە خولەکە مسۆگەر کردو. یانەی مووسەیە بیش لە پلەی شەشەمی ڕیزبەندیە و با هەنگێڕانیش لە ناو یاریگای سلێمانی گەڕانەوە بۆ شاری بەغدا. ئەردەڵا محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.